سڵاوتان لێ بەڕێزان، لەم ڤیدیۆ دەمانهەوێت چۆنی داخڵکردنی reference ێک کە پێشتر لە ناو Google Scholar بۆی گەڕاوین و دەستمان نەکەوتووە بە شێوەیەکی دەستی داخلیان بکەین. بۆ مەبەستە پێشتر پێویستە سێری چەند reference ێک بکەن کە پێشتر داخڵتان کرد بۆی کە ئاشنا بن لەگەڵ جۆری زانیاریەکانی هەر توێژینەوەیەک کە داخڵ کراوە. بۆ نمونە لەو توێژینەوەی کە تحلیل دەکەین لە بەشی دەستی ڕاست مەجموعەیەک بە زانیاری داخڵ کراوە. بۆ نمونە reference type بریتە لەو جۆری توێژینەوەکە، هەروەک لەو لیستەدا دیارە مەجموعەیەک reference ی جیاوازمان هەیە وەکو بەحث، وەکو journal article، conference paper و هەروەها. ئێستا لەو توێژینەوەیەدا conference paper ە ناوی نووسەرەکان نووسراوە، ناوی سیانی یەکەم جار نووسراوە فاریزە و ناوی یەکەم کەسەکە نووسراوە و پاشان enter کراوە، ناوی سیانی نووسەری دووەم نووسراوە، ناوی یەکەمی بە کورتکراوی و بە هەمان شێوە ساڵی بڵاوکردنەوەکە، عنوانی توێژینەوەکە و هەروەها ناونیشانی گۆڤارەکە کە لێ بڵاوکراوەتەوە و شوێنی کە لێ بڵاوکراوەتەوە، volume کە بابەتێکی گرنگە بەڕاستی لە زانیارەکان کە پێویستە داخڵ بکرێ، issue واتە لەو ساڵدا یەکەم نسخەی لێ بڵاوکراوەتەوە، ژمارەی لاپەڕەکان تێدا نووسراوە و هەروەها ISBN کە کۆدێکی تیجاریە و لە زۆربەی کتاب و گۆڤارەکان دەدرێت، کورتکراوەکەی International Standard Book Number، لە هەندێک شوێنشدا ISSN بەکاردێت کە International Standard Serial Number دێت، ئەوەش بابەتێکی گرنگە. هەروەها DOI code ەکە کە کاتێک کۆپی بکەن دەتوانن لە سایتی DOI paste ی بکەنەوە و بە enter کردنی دەتانباتە ئەو page ێک توێژینەوەی تێدا بڵاو کراوەتەوە. و هەروەها مجموعەیەک زانیاری تر کە زەرور نییە هەموو شتێک داخڵ کرابێت. بۆ دەستپێک ئێمە دەمانەیە بۆ خۆمان reference ێک داخڵ بکەین. کاتێک ئەو لاپەڕەتان بۆ دەبێتەوە سەرەتا لیستی جۆری reference ەکەتان پێشانەدا کە بۆ خۆتان دەبێت دەستنیشانی کەین. وەکو default journal article نیشاندا، بەڵام ئێوە دەتوانن هەرێک لەو عنوانانە کە مەبەستانە هەڵبژێرن. سەرەتا ناوی author دێ بنووسرێ. بۆ نمونە ئێمە دەمانەیە ئەو توێژینەوەیە cite بکەین، واتە وەکو reference بەکاری بێننەوە. سەرەتا ناوی نووسەرەکان دێنین، ناوی یەکەم، پاشان ناوی دووەم، پاشان ناوی سێ. تەنها enter ەکیان لەبین دەکەی و بەو شێوازە سێدانە author واتە سێدان نووسەر دەستنیشان دەکرێت. پاشان ساڵەکەی لێ بێنین، ساڵی بڵاوکردنەوەکەی لێرە دانراوە 2019 دەست دەینووسینەوە. پاشان title واتە عنوانی بابەتەکەمان دێنین. پێویستە لە یەک خەتدا جێ ببێتەوە. پاشان ناوی journal ەکە دێنین. دواتری volume، volume لە دوای ناوی journal ەکە دەنووسرێ و زۆر جار لە دوای volume issue دەنووسرێ، بەس لێرەدا هیچ issue ەک نەدراوە، تەنها volume دراوە 553. ژمارە لاپەڕەکان بەیەکەوە بۆ پێنج و بەروار بڵاوکردنەوە، بەس چونکە ئێمە ساڵەکان داخڵ کردو بۆیە بەروارەکەمان زۆر پێویست نییە. DOI وەکو باسم کرد واتە Digital Objective Identifier لە بە دوای دەبگەڕین لێر دەستمان کەوت و پاشان هەندێک زانیاری هەیە پێویست ناکە داخل بکرێ وەکو keywords، abstract یا خود ئادرێسی ئەلکترۆنەکەی یاخود language و ئەو شتانە کە زۆربەی ستایلەکان ئەو زانیارانیان پێویست نییە. دوای کە زانیارەکانتان داخل کرد تەنها پێویستە کلیک لەسەر داخستنەوەی پەنجەرەکە بدەن، ئیعازێکتان دەدات کە ئێوە پێویستە کلیک لەسەر yes بکەن. ئێستا ئێمە توانیمان بە ئاسانی reference ێک بە شێوەیەکی دەستی داخل بکەین و هەر کاتێک کە زانیاریەک لە زانیارەکانتان پێویست پێ و داخە ئیزافەی بکەن، تەنها کلیک لەسەر ئەو reference ە بکەن کە لەناو EndNote ەکەتاندا هەیە و پاشان بە ئارەزوو خۆتان دەتوانن معلوماتێکی تازە لەناو بابەتەکەتاندا داخل بکەن و بە کلیککردن لە دەرەوە زانیارەکانتان دەچەسپێت.